ئاگاداررن ئێمە بر لەوەی شەشی یانزە یاخود خولی پێنجەمی پەرلەمانی کوردستان بەسەر بچێ ئێمە ڕامان گەیان کە بە هیچ شێوەیەک ئێمە بەشداری پەرلەمانێکی ماوە بەسەر چوو ناکەین و ئامادەنین بەشداری بکەین لە دانیشتنەکانی پەرلەمان لە دوای شەشی یانزەوە کە تەواو تەواو نایاساییە پێچەوانەی دەستور و پەیڕەوی ناوخۆ و یاسا بەرکارەکانە لە هەرێمی کوردستاندا بە هیچ پێوەر و یاسایەک ناتوانرێت خولی پەرلەمان درێژ بکرێتەوە پەرلەمانتار خۆی دەنگ بدا بەخۆی بۆ ئەوەی ببێتەوە بە پەرلەمانتار دەبێت خەڵک دەنگی پێ بداوە حەقێکی شەرعی خەڵکی هەرێمی کوردستانە بۆیە ئێمە لە دوای شەشی یانزەوە بڕیار بوو بەشداری دانیشتنەکانی پەرلەمان و هیچ کار و چالاکیەکی لیژنەکانی پەرلەمانی کوردستان ناکەین بۆیە لە دوای شەشی یانزەوە ئێمە بایکۆتی دانیشتنەکانی پەرلەمانمان کردووە بەڕەسمی بە نووسراوی فەرمی ئەوە تا داوامان کردووە کە ژمارە حیسابیەکانمان دابخرێ ئەو موچە و دەرماڵە و ئەوانەی کە لە ڕووی داراییەوە تایبەت بووە بە ئێمە لە دوای شەشی یانزەوە دابخرێ بە هیچ شێوەیەک ئامادەنی وەری بگرین و بەر بەڕوونی لە ئیعلام و بە نووسراوی فەرمیش ئێمە نووسراومان کردووە بە دەستی سەرۆکایەتی کە بە زووترین کات لە دوای شەشی یانزەوە هەتا ئەوێ ئێمە داوامان کردووە لە پەرلەمان بووینە و بەشداری دانیشتن و لیژنەکانمان کردووە لە دوای ئەوەوە هیچ حەقێکی داراییمان نییە پێویستە کە پەرلەمانتار لەناو پەرلەماندا نەبوو لە لیژنەکاندا بەشدار نەبوو موچەکەی ڕابگیرێت و ئێمە ئەمڕۆ هاتمەوە پەرلەمانی کوردستان بە دواداچوونم کرد بۆ ئەوەی بزانم ئایا موچەکانمان ڕاگیراوە یاخودنا لە کاتژمێر دەی بەیانیەوە هەتاوکۆم دەقەیە بە زۆر توانیم نووسراوەکەم دەست بکەوێ لە چەند شوێنێکەوە من هەوڵمدا کە بتوانم ئەو نووسراوەم دەست بکەوێ کە ئایا سەرۆکی پەرلەمان نووسراوەکەی ئێمەی پەسەند کردووە یان نا لە ئاخیردا ئەوەم دەست کەوت کە ئەوە مەورو ئیمزای سەرۆکی پەرلەمانە لێی نووسیوە پەسەند کە موچەکانمان لە دوای شەشی یانزەوە ڕادەگیرێ بە هیچ شێوەیەک ئێمە ئەگەر ئەوە بە فەعلی ئەوەیان کرد بێ جێگەی دەستخۆشیە چکۆ پەرلەمانتار ئەگەر لە پەرلەمان نەما دەوامی نەکرد پێویست ناکە موچەی هەبێ ئەمە لە کاتێکدایەکە م�son موچەخۆرێک مامۆستایەک کارگوزارێک پاکەوانێک ژینگە پارێزێک ئەمانە کە داوامی ڕۆژانەی خۆشیان دەکەن لە کاتی خۆیاندا موچەکانیان پێنادێ سەرباری ئەوەی کە لە ڕابردوودا دزی لە موچەکانیان کراوە و بەناوی لێبڕین و لێدزینەوە موچەکانیان لێ داگیرکراوە نەیانراوە تێ و ئێستاش بەم دەقەیەوە خەڵک لە کاتی خۆیدا موچە وەرناگرێ چ معقولیەتێکی دێتدایە کە پەرلەمانتارێک داوای داخستنی ژمارە حیسابیەکەی دەکات دای نەخەن بۆی بۆیە دەبوو زووتر ئەوە بکرا باە خۆدا خۆیان بڵاویان کردباە بە زووتر وەڵامی نووسراوەکەمان وەربگرپایەوە هەرچەندە حەقە بۆ پەرلەمانتارانی دیکەش ئەوانەی کە بایکۆتی پەرلەمانیان کردووە بە هیچ شێوەیەک موچەکانیان وەرنەگرن و سەرۆکایەتی پەرلەمان موچەکانیان ڕابگیرێ لەبەر ئەوەی ئەمان بەناوی بایکۆتەوە کە داوام ناکەن پێویست ناکەن موچە وەربگرن و بەشداری دانیشتنەکان ناکەن ئەمە لە کاتێکدایە کە مۆزەف یاخود مامۆستا فەرمانبەر موچەکەی لە کاتی خۆی داوەر ناگرێ هەموو ڕۆژێکیش داوام دەکا ئەگەر کاتژمێرێک دوا بکەوێ یاخود نەچێتەوە بۆ داوامەکەی ئیدراعاتی بەرامبەر دەکرێت چ معقولیەتێکی تێدا پەرلەمانتار دەوام نەکانەیە بۆ پەرلەمان بەشداری دانیشتن و لیژنەکانی پەرلەمان نەکا بەڵام موچەکەشی بەردەوام بێ و جابە هەر نایەکیشەوە بێ بۆیە پێویستە لە کاتی نەمانمان لە پەرلەمان لە دوای شەشی یانزەوە ئەوانەی کە لە پەرلەمان نەماون موچەکانیان ڕابگیرێ و ئێمە زۆر جەختمان لەوە کردووە کە ژمارە حیسابیەکانمان دابخرێ ئومێددەوارم بۆ پەرلەمانتارانی دیکەش بە هەمان شێوە موچەکانیان داوا بکەن کە ڕای بگرن چکۆ حەق نییە تۆ دەوام نەکەی و موچەش وەربگری بە ناوی بایکۆتەوە بە یاخود هەر شتێکی دیکەوە بێ و ئێمە وەکو فراکسیۆی نینەوەی نوێ لە ڕابردوودا ڕاستگۆ بووین لەگەڵ خەڵکی هەرێمی کوردستان هەر شتێکمان گوت بێ ئەلحەمدولا جێبەجێمان کرۆ خاوان و خاوانی قسە و بەڵێنەکانی خۆمان بووین ڕاستگۆ بووین لەگەڵ خەڵکی هەرێمی کوردستان و ئێستاش بە پاکی ئەلحەمدولا لێی دەرچووین لەو فەرەزنا ئەگەر بیانەوێ عەیبدارمان کەن یاخود بیانەوێ ژمارە حیسابیەکانمان دانەخەن یاخود موچە بخەنە سەرە ژمارەکانمان هەرچەندە ئەوە سەرۆکی پەرلەمان لێی حیساب لێی نووسراوە پەسەند ئەمەم لە مدیری نووسینگەکەی وەرگرت و دەتوانن خۆشتان پەیوەندی بە بەڕێزان بکەن لە کاگرۆند کە بەڕێوەبەری بەڕێوەبەرایەتیەکانی دارایی لە پەرلەمانی کوردستان دەتوانن بە ئەوان بڵن کە ئایا ئێمە ژمارە حیسابیەکانمان ڕاگیراوە یان نا چکە ئێستا خۆم لای کاگرۆند بووم لای ئەو بەڕێزە بووم کاک فەرهەنگ کە بەرپرسی نووسینگەی سەرۆکی پەرلەمانە پێیان گوتوین کە لە دوای شەشی یانزەوە هیچ شایستەیەکی داراییتان لەلای ئێمە نەماوە و دەست خۆش بۆ ئێوە سوپاسمان دەکەین وەڵا سەبارەت بە شوقە و خان و بەڵێ بە دڵنیاییەوە ئەوە شتێک نییە ئێمە دابێت بان بە کۆڵماندا یاخود تاپۆ بێ بەناوی منەوە
هرتند من هر الحمد لله بكاري شمنا هنا بخاله شهر صاله كدا دومان جيت يدان ابو بمزانياريتان بزوترين كاد كليلي شقا كان جديدين وبا برلمان وهر لو سن روجي دهاتو ان شاء الله دان دينو بهيك شويك اما امادني نيز امتيازاتي كي برلمان وهر بجرين واما وكو برلمانتاراني نوينوي بهموش يقل خدمة خلقي هريمي كردستان داين هرشتك بإما بكري للشقام بي راست للبرلمان ناوي بلام للشقام بي لهرشوينك بإما بهموش يقل بشتيواني خلقينو دنجي دليري خلق دبين وتا دلوب ما دا جنجين بشويكي مدنيانا بوي خلق لهريمي كردستان استحقاقي خوي ور بكري لمولاتا برسامانا دا بشويكي خوش قزران بجي سباز بو إما ولا بينا رانا ويبيني تانكو.